هۆ کوڕە چاو ڕەشەکە، دەست بێنە شەرم مەکە، ئەگەر بێیە دەخوازیم، مەترسە شەرم مەکە، ئەگەر بێیە دەخوازیم، داوا لە باوکم بکە، داوا لە باوکم بکە. ئەو گۆرانیە بۆ من بە جدی trend بوو، دەنگدانەوەیەکی زۆر زۆر باشی هەبوو. کەم وەڵایی ئەمڕۆ هاتم ئیشە هونەرێکانم بەڕێ بکەم بۆیە لە هەولێری خۆشەویستم. باشە لە ئێستادا چیت لەبەردەستە؟ لە ئێستادا هیچم لەبەردەست نییە لەبەرئەوەی تازە بەرهەمێکی نوێم بڵاوبۆتەوە بەرهەمی یارەکەم دەنگدانەوەیەکی باشی هەبوو سوپاسی مامۆستا هەڵکەوت زاهیریش ئەکەم. نێوانتان چۆنە لەگەڵ مامۆستا هەڵکەوت زاهیر؟ زۆر زۆر باشە بۆ من جێگەی شانازیە لەگەڵ مامۆستا هەڵکەوت کارەکەم. زۆر سوپاسی ئەکەم. باشە باسی ئەوەت کرد کە هەفتانە ینی مانگانە دێی بۆ هەولێر بۆ کاری هونەری هەر لەگەڵ مامۆستا هەڵکەوت خەریکی کاری هونەری؟ بەڵێ هەموو کارەکانم لەگەڵ مامۆستا هەڵکەوت زاهیرە بەڵێ. ئاوازی ینی با بڵێن ئاوازی داخوازیش هەر مامۆستا هەڵکەوت بۆی دانای؟ هەموو ئاوازەکان بەڵێ هەموو بەرهەمەکانم لای مامۆستا هەڵکەوت زاهیرە. زۆر بە شانازیەوە دەستخۆشی لێ ئەکەم جێگەی شانازیە بۆ من زۆر هاوکارمە زۆر پشتگیرمە. بیرت لەوە کردۆتەوە گۆرانی duet لەگەڵ کەسێک بڵێی لەگەڵ هونەرمەندێکی تر ئەو هونەرمەندە کێیە؟ دیار نییە بەڵام ئیشەڵا لە داهاتووە duet ی جوان ئەکەم بەرهەمی جوانتان پێشکەش ئەکەم ئەکید. Gönlümü kaptırdın sana Ne olum Allah sana Gönlümü kaptırdın sana Ne olum Allah sana Ben seni ömrüme ölürüm.